زیامن پيش د سپهشي اپراتیو ني مسلمين هور دريم د ابو برستي کا د بيت حويجه پيش موسل آزاد وكته نه کړ ټول نورستي ولاتکت نوچي شي فراون نسبتي هسته و مت مولګي سرچي ترورستانسته و استو زختي کړه د کړل موسل همو او ترورستاني ک در بعضي همو د موسل هتون برو منطقه حويجه او جبل حمريم ومت مولګي سرچي اون ولوي شوزر به اسانيته ون په پرنو منطقه ديالا وبنيو مانا لماورا بل چندين ئۆپراتسیوننی جیاواز یان ئەنجامداوە هەم بە دش بە هێزەکە عراقیەکان و هەم بە هێزی پێشمرگگە ئەو هێرشەی کەوەداخچەند شوێک لەم پێژێستا ڕوویدا لە سەرمیحوەی دوس لە گووندی حلێەوە ئێمە دوو ڕۆژ پێشەوە من خۆم لە فرەرماندەی گشتی بووم ئاگدارم کردبوون و زانیاریمان نەبوو کە داعش ئامادەکاری دکات بۆ هێرشێک لەو ناوچەیە بەڵام ناوچەکە ئەو نە فراوانە بەڕاستی زۆر متتااکین نەبیمز ەبێت لە چ دەیەکەوە یاخ لە لە شوێنێک هەجوومداک بەڵام ئامانزانانی میحواری دوزە بەدا خواڵێم کە ڕووداوە ڕویدا پێم وایە دەبێن لە مدا زیاتر ورییاابنچ کە زختێکی زۆرکە تۆتا. ناوچەی کرکک و دوسخماتتو بەهۆی ئەویکە دا ئەش لە ناوچەکانی تری عراقێک شکێنراەوە ها هەڵاتون برە و ناچانانیی پلاماری لەو شو دوبارەبێت پێویست چی زوو ئۆپسیۆنی ڕزگارکردنی خۆدا ئازادکردنی حەویجە انجام بدرێت من دەمێک کە اتوممە دەبێت حەویجە بەڵام ئەوەی که ئستا جوێویست دەبم مەداخەوە مناززن دوای ئازادکردنی مووسڵ ئۆپراسیۆنی تەلاعفر دەست پێ بکرێت بۆ لەوێشوە بسنووری ئەرا قسووریاب بڕنە خوارەبراو ئەمبار کە ئە مە لەوانانی ماوەی ساللوون وەک بخایێنێ ئەبار زۆر ناوچی فیراانە. کواته ناوچي حويجه بم شيوازه بمینیتو یا بردوام روبروی ام جوړه رشنه د بینوکه د بهاله د له حکومت عراق ریکوت نیک میکه ک حویجه دواي موصل براستي یا خدوي تلعفر اپریشني ازادکني حویجه د سپي به کړش ک ناکريت ام ناوچي بو شيوازه بمینیتو ناوچي شفروانه او تصيدي بو سر هريمي کدوستان بو سر کرکوک مترسي بو عراق چې دتواني له یو د زب کړي به حویجه بل حمرينه بو محافظة دياله بو محافظة تکريت او محافظة کرکوك